بەخێرهاتنی گەرمی ڕاگەیاندنەکان ئەکەم. من وەکو ئامان جەمال دانیشتووی بەریتانیام چەند ساڵێکە دێم بۆ مەنتیقەی شەعبە و شێمەسوودوانە و ئەم جارەش کە جۆنەساید بوو بۆ ڕۆژئاوا من یەکسەر هاتم بۆ ئێرە و هەموو کاتێک کوردانی بەریتانیا پاڵپشتم بوون لێرەوە دەستخۆشیان لێکەم کاک سەرکەوت کاک هێمن هەورامی هەموو کاتێ پاڵپشتم بوون بۆ ڕۆژئاوا متمانەی ئەو سیقەیە لە دەست نادەم و بە هەموو شێوەیەک هاوکاری کاری خێرخوازیمان کردووە بۆ ڕۆژئاوا بە هەموو شێوەیەک و لێرەوە دەستخۆشی لە باشوورەکەم کە ئەمجارە جێنۆساید بوو بۆ ڕۆژئاوا بۆ شەعبۆ شێخ مەسعود یەکسەر گەلی کورد یەکیان گرت هەموو بەشدار بوون بە هەموو شێوەیەک گەنجەکان هاتن بۆ ئەوەی کە دیفاع لە ڕۆژئاوا بکەن بوون بە گەریلا و وەکو ئەوەی کە کۆمەک و شتیان کۆ کردەوە بۆ ئێرەوە وەکو من کاری خێرخوازی کە هەموو مەدرەسە و شوێنەکان چووم و دڵی منداڵ و خەڵکەکەم خۆش کردووە کە توانیومە شتێ بۆ ڕۆژئاوا بکەم. سپاس. لە ڕمێڵان و لە دێرک و لە عەمودێ و لە قامیشلۆ و لە زۆربەی شوێنەکانی ڕۆژاوا.